کوردستان ئەو ناوچە جوگرافیەی هەر لە کۆنەوە دانیشتوانەکەی بایەخیان بە کشتوکاڵ و ئاژەڵداری داوە، بەڵام لەگەڵ زۆربوونی دانیشتوان و کۆچی گوندنشینەکان بۆ نێو شارەکان کەرتی کشتوکاڵ و ئاژەڵداری ڕووی لە کەمبوونەوە کردووە، لەگەڵ ئەوەشدا لە دونیای ئاژەڵداری بەرەو پیشەسازی بوون دەچێت و لەو شێوازە سەرەتاییەی بەخێوکردن و ئاژەڵداری دەرچووە، چونکە گەر نەکرێتە کەرتێکی تایبەتی پیشەسازی ناتوانرێت خواستی دانیشتوان و پێداویستەکانی بەرهەمی شیرەمەنی پڕبکرێتەوە بە شێوازە کۆنەکە. کێڵگەی ئاژەڵداری ڕاسان هەوڵێکی گەورە و گرنگە بۆ بەرەوپێشخستنی ئەم کەرتە، ئەمیش لە ڕێگەی هاوردەکردنی جۆرێک لە بزن لە دەرەوەی وڵات. کێڵگەی ئاژەڵداری ڕاسان هەوڵێکە بۆ بە پیشەسازیکردنی ئاژەڵداری لە هەرێمی کوردستانە، ئەوەی کە پێی وترێ industrial farm. پرۆژەکە بریتییە لە پرۆژەی بزنی سانین. سەرەتا 361 بزن لە هۆڵەنداوە هێنراوە بە نێر و بە مێوە، بە بزن و بە نێرەکانەوە. ئامانج لە پرۆژەکە تاقی پرۆژەکە تا هەزار بزنە لەم کێڵگەیە. کێڵگەکە تاوەکو ئێستا بە فەرمی ئیفتاح نەکراوە، هێشتاکوم کۆمەڵێک کاری بیناسازی و کاری ئەندازیاری تیا ماوە، کۆمەڵێک لە ئامێرەکان نەبەستراون. هەوڵێکە بۆ ئەوەی سیستمی بەڕێوەبردنی ئاژەڵ، سیستمی ئاژەڵداری لە هەرێمی کوردستانەوە بچێتە قۆناغی پیشەسازییەوە لە ڕێی خۆراک پێدانێکی جیاوازەوە، چاودێریکردنێکی تەندروستی جیاوازەوە، management بەڕێوەبردنێکی جیاوازەوە کە پێم وابێ بۆ یەکەم جار لە هەرێمی کوردستان لە ڕێگەی دوو software ەوە ئاژەڵەکان بەڕێوە برێ. هەموو ئاژەڵێک ID موگناتیسی خۆی هەیە کە ئێمە بەکاریێنین ئەم ID یە بۆ سیستمی software management ی ئاژەڵەکان و بەکاریشیێنین بۆ سیستمی کی software ی شیردۆشەکەمان. بزنی سانین، ئەو جۆرەی کە بە دایکی هەژاران دادەنرێت لە دونیادا، ئەمیش بەهۆی زۆری و باشی شیرەکەی بۆ مرۆڤ. لەگەڵ ئەوەی لە دێر زەمانەوە هاوڵاتیانی هەرێمی کوردستان ئاشنا بوون بە بزن و بزن یەکێک لەو ئاژەڵانەی کە نۆرمەڵی لە هەرێمی بە سروشتی لە هەرێمی کوردستانە هەیە بەڵام بە دەمەوەچوونی هاوڵاتیان یاخود بەکارهێنانی شیری بزن لای هاوڵاتیان هەرێمی کوردستان کەم بووە شیری بزن لە جیهانە ئێستا کوبڵی بەرەو پێشچوونێک وەکو بڵێ اهتمامێک زیاتری پێدرێ بەهۆی quality شیری بزن و مادە خۆراکیەکەی بەهای خۆراکی شیری بزن بەهایەکی بەرزی هەیە و پێکهاتەی خۆراکیەکەی لە ڕووی کالیسیۆم و فۆسفۆر و مادە خۆراکیەکانەوە زۆر بەرزترە لە شیری مانگا، بۆیە بە بزن ئەوترێ fourth mother of human یا پێوتێت دایەنی مرۆڤ، بۆیە وتێ دایەنی مرۆڤ چونکە شیرەکەی زۆر لە شیری مرۆڤەوە نزیکە. زۆرینەی ڕەهای ئەو شیری وشکەی کە بۆ مناڵ بەکارهێنێ لە شیری بزنەوە بەکارهێنرێ بۆ هەرسکردنی لە لای منداڵان ئاسانترە گەدەی مناڵەوە ئاسانترە و توانای هەڵمژینی لە ڕیخۆڵەکانەوە زۆرترە وەک لە شیری مانگا بۆیە شیری بزن بایەخێکی زۆری پێدرێت جیهانە و ئەمەش وای کردووە بەهای پارەکەشی گرانتر بێ شیری بزن زۆر گرانترە لە شیری مانگا دووقات و سێقاتە لە زۆربەی وڵاتەکانە بۆیە بزنی سانین لەبەرەوەی شیرەکەی تایبەتە و ئینتاجیشی زۆرترە یعنی بە بەراورد بە بزنی کوردی خۆمان دووقات و سێقاتی هەیە چونکە لێرە سێ بۆ پێنج لیتر معادل شیر هەیە بە دوو دۆشینی بەیانیان و ئێواران کە ئەمە تایبەتمەندێکی جیاوازتری داوە بم بزنانە و خۆشبەختانە بە تەتویردان بەم جۆرە پرۆژانە هاوڵاتیانی خۆشمان ئەتوانن سوودمەند بن یاخود بەهرەمەند بن لەو جۆرە شیرەی کە لە جیهانە هەیە و هاوڵاتیان بەکاری هێنن بە تایبەتی جگە لە منداڵ هەندێک هاوڵاتیمان هەیە هەستیاری هەیە بە شیری مانگا و بە سپیایی ناتوانێت سپیایەکان بەکار بێنێ بەڵام ئەتوانێت شیری بزن بەکار بێنێ حساسیەتی بەو جۆرە شیرە نابێ کە ئەمەش بۆ کەسانە زۆر سوودمەندە بە تایبەت تریش بۆ هەندێک کەس سوودمەندە شیرەکەی بۆ پێست سابوونی لێ دروستەکرێ کۆمەڵک بەکارهێنەری تری هەیە کە تایبەتمەندی زۆری داوە بەم بزنانە. جیاوازی ئەم جۆرە بزنە، بزنی سانینی هۆڵەندی، لە ڕووی بەرهەمهێنانی شیرەوە توانای بەرهەمهێنانی شیری زۆر زیاترە لە بزنی کوردی. ئێمە ڕۆژانە لە کێڵگەکەی ئێمەیا سێ نیو هەتا پێنج لیتر و بگرە زیاتریشمان هەیە یانی بە دوو ژەم دۆشین بەیانیان و ئێواران سێ لیتر و نیو هەتا پێنج لیتر شیر لە یەک بزنەوە بەدەست دێت بەڵام بزنی کوردی ئەو توانایی نییە و قەبارەشیان گەورەترە. بۆ گۆشت بۆ نمونە کارێکی ئێمە سی کیلۆ گۆشت ئەیا بەڵام کارێکی کوردی پ کیلۆ گۆشتەیە لە ڕووی کوالیتیەوە شیری بزن باشترین جۆری شیرە لە هەموو عالەمە و بزات بزنی سانین کوالیتی شیرەکەی زۆر بەرزە پێکهاتە خۆراکیەکانی ناو شیرەکەی بەراورد بە شیری مانگا و شیرەکانی تر زۆر زۆر زیاترە. ئێستا ئەم کێڵگەیە بە شێوازێکی زۆر پێشکەوتوو لە جۆری بزنی سانین بەخێو دەکرێت لە ڕووی پێدانی ئالیک و خۆراک و چاودێری تەندروستییەوە و وەک هەر وڵاتێکی تری دونیا کە بزنی سانینی تیادا بەخێو دەکرێت بە شێوازێکی زانستی و تەندروست ئەوەش بەهۆی پرۆگرامێکی تایبەت و لە رێگەی سۆفتوێرێکەوە سەرجەم داتا و زانیارییەکان لەسەر بزنەکان تۆمار دەکرێت ئەوەش بەهۆی ئەو ژمارەی کە بۆ بزنەکان دانراوە کە ئەمە یەکەم جارە لە کەرتی ئاژەڵداریدا بە شێوەیەکی زۆر ورد ڕەچاو بکرێت. هێنانی ئەم بزنانە وەکو بیرۆکە وەکو گروپی کۆمپانیاکانی هەڵەبجە کە دەستی کردووە بە جێبەجێکردنی ئەم بیرۆکەیە، بە سوپاسەوە لایەنە پەیوەندیدارەکانی حکومەتی هەرێم هاوکاریان کردووە لە پێدانی مۆڵەت و لە ئاسانکاری گومرگی و ئاسانکاری هێنان بە تایبەت وەزارەتی کشتوکاڵ و فەرمانگە پەیوەندیدارەکان بە وەزارەتی کشتوکاڵ بەڕێوەبەرایەتی ڤێتەرنەری سلێمانی و بەڕێوەبەرایەتی خۆجێکانی پارێزگای هەڵەبجە و سوپاسی تایبەت بۆ دەستەی وەبەرهێنان کە هاوکارێکی جدی ئەم پرۆژەیان کردووە وەکو پرۆژەیەکی وەبەرهێنان ئاسانکاری یاسایی و لۆجستیان بۆ کردووە و سەرجەم دامەزراوە پەیوەندیدارەکان بۆ نمونە هێنانی ئەم بزنانە لە ڕێگەی فڕۆکەخانەی سلێمانیەوە عملەکە ئاسان نەبووە ئاسانکاری بۆ کراوە تا ئەوەی ئەم پرۆژە گەشتە پرۆژەیەکی ئەوەی پێدە سەر پێی خۆی و پشت بەخوا ئینشاڵا کە داهاتووە ببێتە سەرەتایەک بۆ بە پیشەسازیکردنی ئەم بوارە. بزنی سانین تایبەتمەندییەکی هەیە کە dual purpose ە یانی بۆ دوو مەبەست بەکارێ هەم بۆ شیریش و هەم بۆ گۆشت لەگەڵ ئەوەی کە تۆ بۆ ماوەیەک بۆ ئینتاج دایانی بۆ شیر نێرەکان بە دڵنیایەوە بتوانرێ ئەوەی کە بۆ زاوزێ بەکار ناهێنرێ بۆ بە گۆشت بەکار بهێنرێ چونکە تایبەتمەندی هەیە لە جیهانا و کوالێتەکەی زۆر جوانە و بەهای خۆراکی بەرزە و مێیەکانیش پاش چەند ساڵێک پێنج بۆ شەش ساڵ یاخود حەوت ساڵ لە شیردۆشین کە ڕێژەی ئینتاجی کەم بێتەوە ئەتوانرێ بەکاربێنێتەوە بۆ گۆشت و لە وەکو سەرچاوەیەکی خۆراکی لە هەرێمی کوردستانە پشتی ببەسترێت. لە هەمووی گرنگتر سیستمی چاودێریکردنی ئەنتیبایۆتیک لێرە بەکارەهێنین بۆ چکە وتمان هەموو بزنەکان ID یان هەیە هەر بزنێک یاخود هەر ئاژەڵێک لێرە ئەنتیبایۆتیکی بۆ بەکار بهێنرێ ڕاستەخۆ تۆمارەکرێت و جیاکرێتەوە و شیرەکەی بەکار ناهێنرێ ناخرێتە شیردۆشی سەرەکیەوە کە ئەمە هۆکاری گرنگە بۆ ئەوەی هاوڵاتیان لە پاشماوەی کیمیایی پارێزین کە ئەمە بەداخەوە لە هەرێمی کوردستان زۆر ڕەچاو ناکرێت. بە شێوەیەکی گشتی ئەم جۆرە بزنانە پێویستیان بە 4% کێشی لەشیان هەیە بۆ خۆراک و تایبەتمەندێکی تریشیان هەیە زۆرترین بڕی خۆراک convert تەحویلەکەن بۆ شیر کەمە وای کردووە ئەم بزنانە بەکارهێنانی خۆراکیان کەم بێ وات ئێمە ڕۆژانە سێژەم بۆ چوارژەم بەپێی پۆلێنکردنی بزنەکان شیر خۆراکە درێ بەم بزنانە سیستمی خۆراکیان جیاوازە ڕاوێژکاری تایبەتی خۆراکیمان هەیە ئەم بزنانە بۆ نمونە شیردەرمان خۆراکی تایبەتی خۆی هەیە، کارەکان شیر خۆراکی تایبەتی خۆی هەیە، بزنە ئاوسەکان خۆراکی تایبەتی خۆی هەیە، خۆراکی سەرەکیان بریتییە لە وێنجە کە وێنجەی خۆمانە و کوردەواری لە حەقلەکانی خۆمانەوە یان هێنین، پوشیان هەیە و جۆیان پێدرێ و زایدەن کەپەک و جۆرە شتانی تر، زائیدەن عەلەفی مورەکەز کە پێوترێ pellet، عەلەفی مورەکەز بریتییە لە تەعویزکردنەوەی ئەو مادە خۆراکیانەی کە لە وێنجە و پوشا نییە، بۆ نمونە ڤایتامینەکانە، بۆ نمونە هەندێک لە جۆرە خوێنەکانە، مسە، ئاسنە، ئەو جۆرانە ئێمە لە premix ێکا و pellet ی تایبەتی خۆمان بۆیان ئامادەکەین و بە تەنزیمێکی تایبەتی لە بەیانیان و نیوەڕان و ئێوارانە خۆراکیان پێدرێ. سیستمی تەندروستی لێرە ئێمە پزیشکی veterinary مان هەیە، سەرپەرشتیار و پزیشکی نیشتەجێ. ئەم پزیشکانە وابەستەی ئەو پرۆگرامەن کە ئێمە جێبەجێ ئەکەین، biosecurity. biosecurity هەموو سێکتەرەکانی ناو حەقل ئەگرێتەوە لە خۆراکەوە لە ئاوەوە لە تەندروستیەوە لە شیر پێدانەوە لە شیردۆشینەوە هەروەها تەندروستیەوە لە تەندروستیا پزیشکەکە ڕۆژانە چاودێری جگە لەوەی خۆی چاودێری تەندروستی بزنەکانەکە ڕاستەوخۆ ئەو کارمەندانش کە فۆرمیان بۆ دیاری کراوە بەپێی ئەم فۆرمانە چاودێری بزنەکانەکەن لە کاتی خۆراک پێدانە چاودێری بزنەکانەکەن لە کاتی شیردۆشینە دواجار فۆرمەکانی چێتە بەردەست پزیشکەکە پزیشکەکە ID بزنەکانی لا یەک بە یەک چاودێری ئەکات نەخۆشخانەمان هەیە کە بزنەکان ناقلی ئەو نەخۆشخانەیە ئەکرێ و لە هەمووی گرنگتر هەموو دەرمانێک و ڤاکسینێک و vaccination پرۆگرامی خۆمان هەیە لێرە record دەکرێت و history هەیە ئەم بزنە ئەم بزنەک بەهۆی ID یەکەوە ئێمە pedigree مان هەیە ڕەچەڵەکی بزنەکەمان هەیە باوانیمان هەیە باوکی باوک دایکی دایک ڕێژەی شیری ئەمە بەکارێنینەوە بۆ زاوزێ واتە لە هەمووی گرنگتر دواتر لە software ەکە باسی ئەکەین ئێمە جووتبوون لە نێوان ئەو بزنانە ناکەین بزن و نێرانە کە هەمان خێزانن زنجیرەی خێزانیان وەرەگرین و ئەوانەی سەر بێ خێزانن جووتبوونیان لێوە ڕوونایە بۆەوەی لە داهاتووە وەچەی یەکەم و دووەم و سێمیان شیریان کەم نەکا کەمە لە زۆر شوێنە ئەمە جێبەجێ ناکرێت. ئێمە ڕۆژانە لە کێڵگەی ڕاسان چاودێری تەندروستی بزنەکان ئەکەین لە ڕێگەی هەردوو پرۆگرامی food safety و biosecurity یەوە. ئەم پرۆگرامەش یعنی چی؟ واتە پاراستنی تەندروستی بزنەکان، چارەسەرکردنی نەخۆشیەکان، vaccination program واتە تەلقیحکردنیان بۆی بەرگری پیاکەن دژی نەخۆشە جۆر بە جۆرە ڤایرۆسیەکان و food safety یەکەش بەو واتایی کە ئەو بەرهەمەی لەم بزنانەوە بەرهەم دێ بەرهەمی شیرەکەیان لەو پەڕی تەندروستیە چونکە ئێمە ڕۆژانە هەر بزنێک کە چارەسەری بۆ ئەکرێت تاوان کولی بزنی ID خۆی هەیە tag number ی هەیە و بۆ tag number ە ناسینەوە هەر بزنێ چارەسەری بۆ ئەکرێت لە hospital پێ نادانرێ ئەم پێنەمان بەس بۆ بزنە نەخۆشەکانە لەو فەترەی کە عیلاجی هەیە بۆ نمونە ئەنتیبایۆتیک لە سێ ڕۆژ بۆ پێنج ڕۆژ بەکاردێت لەو فەترەیە شیرەکەی ئەڕژێنرێت بە هیچ شێوەیە بەکار نایەت بۆ خواردن ڕۆژانە هەر بزنێک کە عیلاجی بۆ ئەکەین تەبعەن لە ڕێگەی فۆرمەوە تۆمارەکرێ و دواتر ئەو فۆرمەش ئەچێتە ناو software ێکەوە ئیتر دیارە کە ئەم بزنە لە کەیا نەخۆش بووە چەند ڕۆژ عیلاجی وەرگرتووە نەخۆشیەکەی چی بووە هەمووی تۆمارەکرێت لەو software ەیە و بە تازەترین جۆری دەرمانیش عیلاجیانەکەی. بەهۆی ئەو داتایانەی کە ڕۆژانە تۆمار دەکرێن لە ڕووی تەندروستییەوە لە ڕێگای چەند دکتۆرێکی ڤێرتەرنەرییەوە چاودێری تەندروستیان و ئەو ڤاکسینانەی کە پێویستە پێیان بدرێت ڕەچاو دەکرێت. تەنانەت سیستمی زۆربوون و زاوزێیان لە ژێر ڕێنمایی دکتۆری ڤێتەرنەریدا دەبێت لە پێناو بەدەستهێنانی جۆر و ڕەچەڵەکێکی باش لە ڕووی تەندروستی و زۆری شیرەکەیەوە. بە بڕوای من هەم سەرمایەداران و هەم دەسەڵاتی حکومی پێویستە بەوەرەوە ئاڕاستەیە بڕۆن کە وەبەرهێنانەکانیان بەشێکی تەرخان کرێ بۆ وەبەرهێنانی کشتوکاڵی بە تایبەت ئاژەڵداری چونکە ئیتر کاتی ئەوە هاتووە بەڕاستی ئێمە خۆژێنی خۆمان لە بەرهەمە ئاژەڵەکان هەم لە گۆشت و هەم لە شیرەمێنی لە ڕێگەی وەبەرهێنانەوە لەم بوارە دابین بکەین بەڵام بە شێوە کلاسیکەکەی نا بەو شێوەی کە بە شێوەی سناعی بە شێوەی حقولی گەورەی ئاژەڵی وردا وەکو مەڕ و بزن و هەم بۆ شیر هەم بۆ گۆشت هەروها محەتاتی گەورەی مانگا، بەڵام بە شێوازێکی زانستی و لە ژێر چاودێری کەسانی پسپۆڕ کە بە تایبەت لە وڵاتانی دەرەوە لەم بوارەیە زۆر پێشکەوتوون، ئەکرێ سوود لە ئەزموونیان وەربگرین، ئەکرێ سوود لە تەکنۆلۆژیای زیرەک وەربگرین، artificial intelligent بۆ ئەم بابەتانە، تەنانەت ئێستا لە زۆرێک لە وڵاتانە محەتاتی گەورەی مانگا هەیە، شیردۆشین تەنها ڕۆبۆتە، یانی هیچ دەستێکی مرۆڤی تیا بەکار ناهێنێ، مانگاکە خۆی ئەچێ شیردۆشینەکە. ئەوەی کە ئێمە لێرە هەوڵمان ناوە ئەو شیردۆشینەی کە لێرە جێبەجێ کرد لە کەڵگەی ڕاسان هەوڵێکە لەو جۆرەی کە جۆرێک لە شیردۆشینی زیرەک کە شیردۆشین بە شێوەی ئەلیکترۆنیە بێ و تەحویلی داتاکان و شیرەکە هەم هەم بە هەمان سیستەمە کرێ. ئەمە بەرنامەی ئەپۆلۆیە، ئەمە software ی ئەپۆلۆیە، software ی ئەپۆلۆ لینکە بە جیهازی شیردۆشەکەوە کە ڕاستەوخۆ هەموو مامەڵەی لەگەڵ شیر لە software ی ئەپۆلۆوە دەرەکەوێ. record ی شیرمان ڕۆژانە تۆمارەکە، هەموو بزنێک کە ID خۆی هەیە، ڕاستەخۆ کە چێتە شوێنی تایبەتی خۆی لە شیردۆشینەکە، ID ەکەی ڕەبتە بێ بە software ەکەوە و هەر بزنێک چەندێک دۆشینی هەیە شیری کەم کە دابەزێ بەهۆی جۆری خۆراکەیەوە یاخود بەهۆی نەخۆشیەوە لێرە تۆمارەبێ مەعەدەلی ڕۆژانی شیر وەرئەگرین لێرە و مەعەدەلی تاک بە تاکی شیر دۆشینەکە وەرەگرین و تایبەتمەندێکی ئەم ئامێرە ئەم software ە ئەوەیە کە ئاگاییمان هەیە attention بۆ هەر ڕۆژێک کە چەندێک بزن شیردۆشینی کەم بکە ئاگاییەکمان هاتێ کە ئەمانە شیردۆشینیان کەم کردووە بۆ ئەوەی ئێمە بەدواداچوونیان بۆ بکەین ئەم جۆرە بزنانە و لێکۆڵینەوەی زیاتر لەم جۆرە بزنانە بکەین چونکە تۆ لە حەقلێکی درێژ گەورەیە ئەگەر software ێکی لەم جۆرە نەبێ ناتوانانی record ی شیرت شیرت بپارێزی لەو گرنگتر ئەوەیە کە تۆ مەعدەلی شیر وەرەگری بۆ زۆربوون باوانی ئەو کارانە وەرئەگری کە باوانیان شیریان زۆرترە و ساڵانە هەموو حەقلێکی سناعی تازەکردنەوەی تیایە یانی گۆڕینی تیا replacement هەموو ئەو بزنانە لابێ و مانگانە لابێ کە شیریان دابەزیوە لە ڕێگەی ئەم software ەوە ئێمە ئەتوانین چاودێری پرۆسەکە بکەین. software ی ئیگاممان هەیە ئەمە software ێکی کۆ بڵێی عەمەلیە لە بواری بەڕێوەبردنی ئاژەڵ animal management ئەم software ە record و داتای سەرجەم بزنەکانی تیایە، گوتمان هەموو بزنێک لای ئێمە ID تایبەتی خۆی هەیە، ID موگناتیسی، کە ئەم ID یە record ی بزنەکەی تیایە، record ی دایک و باوکی تیایە، باوانی تیایە، دایکی دایک و باوکی باوک، پاشان هەموو داتایەک ڕۆژانە کە لێرە جگە لەوەی بە hard copy داتاکان هەیە، لە software ەکەشا داخڵ ئەکرێ، جۆری نەخۆشیەکان، کەڵدانیان، هاتنە کەڵیان، vaccination یان و بڕی شیریان، software ی ئەپۆلۆش لەگەڵ ئەم software ەیا لینک بووە پێکەوە، لێرەشەوە توانرێ کە هەموو ئەو داتایانە نەستە ناو software ەکە، دواجار مامەڵەکردن لەگەڵ ئەم کێڵگەیە لە ڕێگەی ئەم software ەوە ئاسانترە و record keeping یاخود پاراستنی داتاکان لە ڕێگەی ئەم software ەوە ئاسانترە و کارەکە ئاسانترەکە. لە ڕێگەی ئەم software ەوە ئێمە زۆربوون. ئەنجامین زۆربوونی ئاژەڵەکان لێرە پێویستە internal breeding یاخود جووتبوون لە نێوان هەمان خێزانی بزنێکا نەکرێ چونکە وەچەی دووەم و سێیەم دواجار شیرەکانیان کەمەکە ئەبێ جووتبوون یاخود زۆربوون لە دەرەوەی خێزانەکان ڕووبا لە ڕێگەی سۆفتوێرەکەوە توانرێ کۆنترۆڵی ئەو زۆربوونە بکرێ. سیستمی زۆربوون لە کێڵگەی ڕاسانە لە ڕێگەی estrus synchronization ەوە ئەکرێ ئەم پرۆسەیەش واتە ئەوەی کە بەدەست خۆمانە بمانەوێ چەند سەر بزن لە یەک کاتا هێنە تەگە واتە بە تەگەهاتنی بە کۆمەڵ بۆ نمونە ئێستا لە کێڵگەکەی ئێمەیە 50 سەر 50 سەر سپۆنجیان بۆ دانراوە ئەم سپۆنجەش هۆرمۆنێکی پێوێ با بڵین دوای 14 ڕۆژ و سپۆنجە دەرەکرێ و دواتر هۆرمۆنیشی تر بەکاردێت بە دەرزی لێ ئەدرێ ئەتر هەر هەمویان لە یەک کاتا بەیەکەوە دێنە تەگە واتە ئێمە لەو شێوازە تەقلیدیە دەرچووین کە گوندنیشنە بەڕێزەکان جێبەجێیەکەن لە ساڵێکا یەکجار لە کاتە جیاوازەکان ئەبێ لە مانگی شەشەوە حیوانیان بەتەگەیە هەتا مانگی یانزە و دوانزە بگرە چوار وەرزی ساڵیش بەڵام ئێمە بەدەست خۆمانە لە یەک وەرزا و لە یەک کاتا پ سەر پ سەر سە سەر سە سەر بەدڵی خۆمان سپۆنجیان بۆ دانین و لە یەک کاتا زاوزێ ئەکەن. ئێمە وەکو کێڵگەی ئاژەڵداری ڕاسان ئامانجمانە کە ئەم بزنە وردە وردە جوتیارە بەڕێزەکانمان پێی ئاشنا بن هەر بۆ مەبەستەش ئەم ساڵ وەجبەی یەکەمی کارەنێرەکانمان خستە بازاڕەوە بۆ ئەوەی جوتیارە بەڕێزەکان ئیسفادەی لێ بکەن لەگەڵ بزنی کوردیە جووتبوونی پێ بکەن و بۆ ئەوەی زیاتر ئیسفادەی لێ بکەن هەم بزنێکی دووڕەگیان دەستەکەوێ بەرهمێنانی شیری زیاترە بێ لە بزنەکەی خۆی و بۆ بەرگەگرتنی نەخۆشیش بەرگەی نەخۆشی زیاتر گرێ و مقاومەیان زیاترە بێ مەناعەیان باشترە بێ بۆ مەبەستەش ئێمە هیوادارین جوتیارە بەڕێزەکان ئێمە ساڵانە کارە نێرەکانمان ئەخەینە بازاڕەوە ئیسفادە لە کارە نێرەکانمان بکەن بۆ نمونە جوتیارێکی بەڕێز سە سەر بزنی هەیە ئەتوانێت پێنج کاری نێر لە کارەکانی ئێمە بخاتە ناو بزنەکانی خۆیەوە بزنی دوو ڕەگی دەسەکەوێ. ئەم بزنە دوو ڕەگە توانای بەرهەمهێنانی شیری زیاترە بێ و بەرگەگرتنی بۆ نەخۆشیەکانیش زیاترە بێ و مەناعەی زیاترە بێ. بزنی سانین لە ڕووی فسیۆلۆجیەوە هەر بزنە، تەعامول کردن لەگەڵیا ئاسانە. بە حوکمی ئەوەی توانای بەرگەگرتنیان بۆ نەخۆشیەکان و توانای خۆگونجاندنیان لەگەڵ کەشوهەوای کوردستانا زۆر باشە. بەڵام باشترین دەرەجەی حەرارە بۆ ئەمان باشترین پلەی گەرمی 18 بۆ 25 لەو پلە گەرمیە باشترین ئینتاجەیە زۆرترین بەرهەمی شیری هەیە و سوپاس بۆخوا ئێمە لەم کاتەیە بەرهەمی شیرمان گەشتووەتە 6 لیتر و حەوت لیتر سوپاس بۆ خوا توانای خۆگونجانیان زۆر باشە بۆ کەشوهەوای کوردستان گونجاوە لەگەڵ کەش و هەواکەی خۆمانە. basement ی ئێمە لە سێ قاعە پێکهاتووە، قاعەی یەک و دوو سێ، قاعەی یەک بە قاعەی 24 ساعەتیش ناسراوە، تیا ئەو کارانە ئەمێننەوە کە تازە لە دایک بوون لە بۆ ماوەی 24 سەعات لە ژێر چاودێری چڕی ئێمە ئەبن لە چوار تایمی جیاوازە ژەکی دایکی خۆیانیان پێین بە پێ و پرۆتۆکۆلی بۆمان دیاری کراوە چاودێریان نەکەین لە ڕووی تەندروستیەوە هەم لە ڕووی خۆراکیەوە لە دوای 24 ساعت نێرینە قاعی دووەوە کە با بڵین پێن پێن کراوە هەروەکو ئێرە ئیتر بەپێی کارەکان، بەپێی ژمارەی کارەکان ئەو ڕۆژە یان ئەو ئەو 24 سەعاتە چەند کار لەدایک بووبێتن ئەونە کارەکەینە ناو پێنەکانەوە کە ژمارەی کارەکان لە شەش کار یان حەوت کار زیاتر نەبێت قەرەباڵخێکی زۆر دروست نەبێ لەناو با بڵێین ئەو پێنی کە تیایەتی بۆ ماوەی هەفتەی یەکەم ئێمە هەر شیریان پێدەین بەردەوام لە چوار تایمی جیاوازە. هەفتەی یەکەم کە تەواو بوو ئەیکەین بە سێ تایم، لە سێ تایمە شیریان پێ ئەدەین، ئەو کاتە بڕی شیرەکەیان کەمێک بۆ بەرز دەکەینەوە بۆ 400 مل. هەروەها هەتا هەفتەی سێهەم هەتا هەفتەی حەوتەمیش ئەمە بەردەوام ئەبێت. لە هەفتەی با بڵێین لە هەفتەی سێهەم بۆ هەفتەی حەوتەم بڕی شیرەکەیان بۆ 500 مل بەرزەکەینەوە. لە هەفتەی هەشتەمە تایمی یەکێک لە تایمی شیرەکانی لێ لابین یەکین بە دوو تایم بۆیان هەروەها لە هەفتەی نۆیەمە ئێمە کێشانیان بۆکەین کە هەر کارێک کێشی لە یانزە کیلۆ زیاتر بێت ئێمە لە شیرێ بڕینەوە و ئەو با بڵێین ئەو نەقسەی کە لە هەر مەرحەلەیەک لە مەرحەلەکانە لە هەفتەیەک لە هەفتەکانە کە شیری لێگرینەوە ئێمە بە خۆراک بۆی پڕەکەینەوە pellet مان هەیە لەگەڵ جۆ واتە کەپک کە بە جۆی هاڕاوە کەپەک ئەو بەو شێوەیە بۆیان تاویزەکەینەوە بە ڕێژەی ئەگەر لە سەد وەریگرین لە سا شەستی کەپەک و لە سا چلی لە سا شەستی pellet و هەروەها لە سا چلی کەپەک و هەروەها وێنجە بەکارەهێنین ئێمە ئەویش بەو ڕێژەی کە بۆمان دیاری کراوە پیانەین بە کارەکان و بەم جۆرە با بڵێین پرۆسەکە بەردەوامە بێ هەتا وەرزی لەدایکبوون تەواو بێ. بەچکەکانیش بەپێی ئەو ستانداردی جیهانییە با بڵێین تەندروستیان زۆر باشە، چونکە ئێمە هەموو شتێکمان بۆ دابین کردوون هەم لە ڕووی خۆراکیانەوە لە ڕووی شیریانەوە لە ڕووی تەواوی ئەو با بڵێین خزمەتگوزاریانەی کە گونجاون بۆ ئەوەی کە لەگەڵ ژینگەکەیانە بگونجێ پلەی گەرمی ژوورەکەیان هەروەها جیهازمان هەیە بۆ کردنە دەرەوەی ئەو ئامۆنیایی کە کۆ بێتەوە لە ناویانە کە بەهۆی پاشەڕۆکەیانەوە دروستە بێ با بڵێین قاعەکان بە شێوەیەکی ستانداردی جیهانی با بڵێین ستانداردی جیهانی با بڵێین تەرتیب کراون پلەی گەرمیان هەروەکو وتم جیهازمان هەیە بۆ کردنە دەرەوەی ئەو ئامۆنیا زیایی کە دروستە بێ ئیتر هەموو شتێکیان ستانداردی جیهانی. گرنگترین بەش لەم کێڵگەیە شێوازی شیردۆشینی بزنی سانینە کە بە ئامێری پێشکەوتوو دوور لە دەستی مرۆڤ ئەنجام دەدرێت، چونکە شیر و بەرهەمەکانی یەکێکە لەو خۆراکانەی کە شوێنێکی زۆر گونجاوە بۆ گەشەکردنی بەکتریا و ڤایرۆسی زیان بەخش بە مرۆڤ. لە کێڵگەی بەخێوکردنەکەیا، لە شوێنی بەخێوکردنەکەیا هەر کۆمەڵە بزنە و لە تەویلەیەکی تایبەتان ژمارەیان لەسەر دانراوە، بەو ژمارانە ئێمە شوێنی بزنەکان ئەناسینەوە. لەو ڕاڕەوەی پشتمەوە بزنەکان دێن بۆ ئەم شوێنی مانەوەی کاتییە کە بزنەکان لەویا ئەمێننەوە هەتا سەرەیان دەگاتە ناو جیهازەکە، ئیتر دانە بە دانە هەر بزنە و دەچێتە ناو خانەکەی خۆی بۆ ئەوەی سێنسەری جیهازەکە بیخوێنێتەوە و پرۆسەی شیردۆشینەکەی بەسەردا جێبەجێ بکرێت. پرۆسەی شیردۆشین بە ئامێرێکی ئەوروپی ئەنجام دەدرێت کە هی شەریکەی ساکی ئەوروپییە. ئەم جیهازە پێکهاتووە لە دوو لا، لای ڕاست و لای چەپ، هەر لایەکیان 24 خانەی تیایە بۆ بزنەکان، هەر بزنێک دەچێتە خانەیەکەوە لە شوێنی خۆیا ئەوەستێت، سێنسەرێکی تیایە کە گوارەکەی هەر بزنێک دەخوێنێتەوە کە بە دەست لێمان داوە، کە کاتێک ئەم سێنسەرە گوارەکەی خوێندەوە پێمان دەڵێ لەم خانەیە بزنی ژمارە ئەوەندە هاتۆتە ئەم شوێنە. کاتێ پرۆسەی شیردۆشینەکە دەست پێ دەکا بۆ نموونە بزنێک لەو ژەمەدا دوو لیترەدا بە بە ژمارەی گوارەکە بۆمان تۆمارەکات و لە بەرنامەکەیا هەڵیەگرێت. هەر لە سەرەتای دەست پێکردنی پرۆسەی شیردۆشینەکە کاتێ بزنەکان دوێنە شوێنی خۆیان هەر هەموو بزنەکان چڵەکانیان بە مادەیەک تەعقیم دەکرێ بەر لەوەی پرۆسەکە دەست پێ بکا، پاشان بە کلێنسێک یا بە پەڕۆیەکی پاک و تەمیز چڵەکەی دەسڕێت، ئەوجا کلەسەرەکان لە چڵەکەی ئەدرێ بۆی هیچ خەوش و خاڵێک و هیچ پاشەڕۆیەک تێکەڵی شیرەکە نەبێت. کە پرۆسەی شیردۆشینەکە دەستی پێ کرد، شیرەکە وەرگیرا لە ئاژەڵەکە بە سێ فلتەردا تێپەڕ دەبێ. هەر یەکەم فلتەریان لە خوار کلەستەرەکەوەیە. پاشان دەڕوا بۆ فلتەری دووەم، جارێکی تر ئەڕوا بۆ فلتەری سێیەم کە تانکێکی خڕە، لە دوای فلتەری سێیەمەوە ئیتر دەگوازرێتەوە بۆ تانکی هەمیشەیی کە لەوێ هەموو شیرەکە بە یەکجار خەزنەکرێت. ئامێرەکە وا بەرنامە کراوە ئەلیکترۆنی ئۆتۆماتیکیە، کاتێک کلەستەرەکان لە چڵەکانی گوانەکە ئەدرێ هەر کاتێک شیر بەناو کلەستەرەکانا تێپەڕ بێت ئامێرەکە لە کارکردنایە، کاتێ شیرەکە وەستا ئامێرەکە خۆی ئۆتۆماتیکیەن ئەوەستێت و تۆماریەکا ئەو ژمارە بزنە ئەوەنە شیرەی پێشکەش کردووە ئەوەنە شیرەی داوە ئیتر لەو کاتەیە کە ئامێرەکە وەستا پرۆسەی شیردۆشین لەسەر ئەم بزنە کۆتایی دێت و ئەکرێتە دەرەوە ئەگەڕێنرێتەوە بۆ شوێنی خۆی ئەم ئامێرە زۆر زۆر سەلامەت و safety یە لەسەر بزنەکان لەبەرئەوەی هیچ ئازاری چڵ و گوانەکەی نادات. یەکێک لە شانێزەکانی ئەم پرۆژەیە بریتیە لە سیستمی شیردۆشین لەم کێڵگەیە کە سیستمیکی ئەلیکترۆنیە شیردۆشین تایە و شیردۆشەکە بریتە لە شیردۆشی SAC ئەوروپی کێکە لە براندە گەورەکانی ئەم بوارە شەریکە عیملاقەکانی ئەم بوارە چاودێریکردنی تەندروستی لێرە و بەڕێوەبردن لە ڕێکێک لە ئێمە پشت بە ڕێگەیەکی پێشکەوتووە بەسین لەم بوارە کە لە وڵاتە پێشکەوتەکانی وەکو هۆڵندا و کەنەدا و ئەمریکا بەکارهێنرێ کە بریتە لە biosecurity and food safety program. Biosecurity بریتە لە کۆنترۆڵکردنی نەخۆشیەکان لە نێوان ئاژەڵەکانە و لە نێوان ئاژەڵ و مرۆڤەکانە و پاراستنی کێڵگەکەیە بۆی کەمترین تێچوون هەبێ لە food safety program ا کە biosecurity بەشێکە لە food safety program بریتە بێ لە ئەوەی ئەم بەرهەمە کە ئەخرێتە بازاڕەکانەوە بۆ یەکەم جارە لە هەرێمی کوردستانە ستاندەرێکی بەرزی سەلامەتی خۆراک بەکارێنین ئەو شیرەی لێرەوە بەرهەمهێنرێ ئەتوانین هاوڵاتیان دڵنیا بکەین کە 100% grade ی A ئەوروپیە تەندروستە بۆ چکە لێرە هیچ بەریەکەوتنی لە نێوان شیرەکە و کەش و هەوا دروست نابێ و شیرەکە و دەستی کارمەندێکا دروست نابێ بەڵکو شیرەکە ئەلیکترۆنیە دۆشێ و ڕاستەخۆ ئەخرێتە ئەو تەنکی ساردکەرەوەیەی کە لە ماوەی کەمتر لە چوار کاتژمێردا پلەی گەرمی شیرەکە لە 40 پلەوە ئەهێنرێتە چوار پلە کە ئەمە بە هیچ شێوەیە بەکتریا و میکرۆبەکان گەشەی تیا ناکەن ئەم جۆرە سیستمە لە ناوچەکەمانە تا ڕادەیەک دەگمەنە. یەکێک لە بەشەکانی food safety program لەم کێڵگەیە ئەوەیە کە شێوازی پاکژکردن و خاوێنکردنەوە لە پاش شیردۆشین لە هەموو یەکەیەکی خۆراکی دروستکردنە ینی کو بڵێی کارگەی بەرهێنانی خۆراکیە سیستمی پاکردنەوە یەکێکە لە هەستیارترین بابەتەکان کە لە زانستی سەلامەتی خۆراکە بایەخی پێدرێت چونکە پاش ئینتاج خۆراک مادەیەکی لەبارە بۆ گەشەی میکرۆب و بەکتریاکان بە تایبەت شیر واتە ئەو ئامێرەی شیرەکەی پێ ئەدۆشرێ ئەو تەنکیەی شیرەکەی تیا خەست نەکرێ ئەوە ئەبێ بە شێوازێک پاک بکرێتەوە کە نەهێڵێ بەکتریا و میکرۆبەکان گەشەی تیا بکەن چونکە شیر زۆر زۆر لەبارە بۆ گەشەی بەکتریاکان پاش چەند کاتژمێرێک ڕاستەوخۆ ئەو دەفرەی شیرەکەی تیا بەکارهێناوە ئەو بۆریەی شیرەکەی پیا ڕۆشتووە ئەو یاخود بڵێ تەنکی شیرەکەی تیا هەڵگراوە ڕاستەوخۆ بەکتریاکان گەشەی تیاکەن بەتایبەتی E. coli لە زۆرێک وڵاتانی جیهانا بە هیچ شێوەیەک شیر ناخرێتە بازاڕەوە تا فەحسی E. coli و سالمۆنێلای بۆ نەکرێت. لێرە پاش ئەویش کە پاک کرایەوە ئایا بە چ مادەیەکی کیمیایی پاکرێتەوە؟ ئایا ئەو مادە کیمیاییە بۆ جاری دووەم کە شیری پیا چۆوە نابێتە پاشماوەی کیمیایی بۆ شیرەکەی تر؟ ئەمە لێرە ئێمە بایەخێکی تایبەتیمان بەمە یاوە. لێرە سیستمی شیردۆشی شیرینەکە ڕاستەوخۆ خۆی خۆی پاککاتەوە. بە 45 کاتژمێر ڕاستەوخۆ بۆرەکان و شیردۆشەکە و تەنکی شیردۆشەکە پێکەوە کە پێوتە milk parlor پێکەوە دەمج کراون و دوو جۆر مادەی کیمیایی approve یان بۆ بەکارێن کە لەلایەن یەکێتی ئەوروپاوە پەسەند کراوە کە ئەمانە food safe product ن یانی سەلامەتن بۆ human بۆ بەکارهێنانی مرۆڤ ئەم دوو مادەی ڕاستەوخۆ خۆی بەیانان و ئێواران جیازەکە بڕی خۆی لێوەرەگرێت و سیستەمەکە خۆی خۆی پاکاتەوە ئەلکترۆنیە کە ئەمە شتێکی ناوازەیە. سەلامەتی خۆراک زنجیرەیەکە یانی وەک گەوترێ from farm to table لە کێڵگەوە تا سەر مێز بەپێی زنجیرە چەندێک دۆشینی بزنەکان مانگا کە گرنگە عملەکە بە سەلامەتی بدۆشێ شیرەکە هیچ پیسبوونێک contamination ی تیا ڕوونەیە ئەوەندەش گرنگە چۆن خەرج ناکرێت چۆن هەڵەگیرێت چونکە شیر وەک وتمان ناوەندێکی لەبارە بۆ گەشەی بەکتریا. پێویستە لە ماوەی کەمتر لە چوار کاتژمێرا پلەی گەرمی شیر لە بزنەکەوە لە مانگاکەوە کە دادۆشرێ بکرێتە چوار پلە و لە چوار پلە هەڵبگیرێ. ئەم جۆرە تەنکیە کە لێرەیە ساردکەرەوەیە سەر بە شەریکەی مولەرە ئەم مەبەستە هێنێتە دی کە زۆر ناوازەیە لەم ناوچەیە بۆ چونکە شیرەکە لە چوار پلەی سەدیا خەز نەبێت کە خەزن بوو گەشەی بەکتریاکان تیا وەستەوێت و نابێ و شێوازی خەزنکردنەکە کات لە شیردۆشینا زۆر گرنگە بێت لە کەمترین ماوەیە کەمتر لە چوار کاتژمێرە ئەم شیرە بێتە ئەو پلە گەرمیە کەم جۆرە ئامێرانە توانێ ئەوە جێبەجێکە پاش ئەوەی کە لە تەنکیەکەوە ڕاستەخۆ ئەفرۆشێ بە کڕیارەکە دواتر لەگەڵ سیستەمە ڕئیسەکە ئەمیش خۆی خۆی پاکەکاتەوە و بەو مادە کیم بەو مادە کیمیایی کە ئەسید و ئەلکەلاینە تەنکیەکە خۆی پاکاتەوە ناهاڵە هیچ بەکتریای گەشە بکات و هیچ بەیەکەوتنێکی شیرەکە لەگەڵ هەوایە نییە واتە ڕاستەوخۆ کە لە گوانی بزنەکەوە یاخود مانگاکەوە ئەدۆشێ ئەم شیرە بە هەمان سیستەم هەتاوەکو ئەچێتە ناو پرۆسێسی ناو بەکار معامل نابێ هیچ بەرێکەوتنی لەگەڵ هەوا هەبێت. کاتێ پرۆسەی شیردۆشینەکە کۆتایی هات، هەموو شیرەکە بە یەک جار لە خەزانێکا، لە تانکێکا هەڵەگرێت کە ئەم خەزانە وا بەرنامە کراوە خۆی پلەی گەرمی لەسەرە و خۆیشی ساردکەرەوەیە، ئەم شیرە هەڵدەگرێت خۆمان هەر لە سەرەتای شیردۆشینەکەیا دوگمەیەک لەسەر ئامێرەکەیە چالاکی ئەکەین بۆی سەلاجەکەی بکەوێتە کار، ئەم شیرە لە پلەی گەرمی دوو بۆ سێ هەڵدەگرێت، باشترین پلەی گەرمییە بۆ ئەوەی شیر لەو کاتەیا هەڵبگرێت، ئەگەر پلەی گەرمی لە سەروو چوار و پێنجەوە زیاد بێت ئەو کاتە زیان بە شیرەکە دەگەیەنێت و شیرەکە بەرەو خراپبوون دەڕوات کە بۆ ماوەیەکی زۆر لەو پلە گەرمیە بەرزەدا هەڵبگیرێت، بەڵام ئەگەر لە پلەی گەرمی دوو بۆ سێ هەڵبگیرێت بۆ ماوەی سێ ڕۆژ سەلامەتە. یەکەم جار شیرەکە بەم فلتەرەیا تێپەڕ ئەبێت، جارێک filtration ی بۆ دەکات و هەر خەوش و خاڵێک تیایا بێ لای ئەبات، پاشان دێ بۆ فلتەری دووەم کە ئەم توڵەیە، فلتەری دووەمیان لێرەیە، پاشان جارێکی تر شیرەکە بێرەیا تێپەڕ ئەبێت و ئەچێ بۆ فلتەری سێیەم کە لەناو ئەم تانکەیە. دوای ئێرە شیرەکە هەمووی ئی ئەم وەجبەیە کۆ دەکاتەوە و دەیگوازێتەوە بۆ خەزانەکە، بۆ تانکیە ڕەئیسیەکە. کاتێک شیردۆشینەکە کۆتایی پێهات لەسەر بزنەکە، دووبارە جارێکی تر بە مادەیەکی پاککردنەوە، مادەیەکی تاقیم، دووبارە مادەکە چڵی بزنەکە تاقیم دەکەینەوە و ئەوجار بزنەکە ڕێگەی پێدرێ بگەڕێتەوە بۆ شوێنەکەی خۆی. لە کاتی پرۆسەی شیردۆشینە ئێمە بزنە نەخۆشەکان تێکەڵی بە بزنە ساغەکان ناکەین، لەبەرئەوەی بزنی نەخۆش ناکرێ شیرەکەی بەکار بهێنرێ بۆ خواردن و یا بۆ هەر مەبەستێکی تر، بۆیە بە جیا شیرەکەیان ئەڕێژین و با بڵێین دووی یەخەینەوە فڕێیەدەین، بەڵام بزنە ساغەکان ئەو بزنانەی هیچ نەخۆشیەکیان نییە لێرە هەموویان بەم ئامێرە ئەدۆشرێن و شیرەکانیان لە شوێنی تایبەتە هەڵەگیرێ. هەروەها ئەم جیهازە وا بەرنامە کراوە وابەستە کراوە بە کۆمپیوتەرێکەوە و بە پرۆگرامێکی تایبەتەوە کە ڕێژەی شیری هەر بزنێک بە پێی ئەو گوارەی کە دەیخوێنێتەوە ڕێژەی شیری هەر بزنێکمان بۆ تۆمارەکات هەر خۆی ئیحسایەکمان بۆ دەکات بۆ نمونە لەمڕۆدا ئەوەندە شیرەی داوە لە خیلالی هەفتەیەکا ئەوەنە شیرەی داوە لە خیلالی مانگێکا ئیتر ئەمەنە ئینتاجی شیرەکەی بووە و ئیتر بەپێی ئەو ڕۆژانەی کە خۆمان داوای دەکەین بۆ نمونە لە چەند ڕۆژە ئەم بزنە چەند شیری داوە پرۆگرامەکە ناوی ئەپۆڵۆیە ئەو پرۆگرامە هەموو ئەو ئیحسایانەمان بۆ دەکات. هەرچەندە کێڵگەکە لە سەرەتای گەشەکردن و گەورەکردنی پرۆژەکەدایە و ڕۆژانە چەندین بەش و شوێنی نوێ دروست دەکرێت، بەڵام هەر بە بینین و هاتنە ناو کێڵگەکەوە تێبینی دەکرێت کە شۆڕشێکی مەزن لە کەرتی پیشەسازی بەخێوکردن و ئاژەڵداریدا بەدی دەکرێت. بە هیوای ئەوەی لە دواڕۆژدا لێرەوە پێداویستی و تەواوی خواستی بەرهەمی شیرەمەنی کوردستان و عێراق دابین بکرێت و هەناردەی دەرەوەش بکرێت.